لە دوای ڕیفراندۆمی باشووری کوردستان حکوومەت و پەرلەمانی عراق هەرچی کارتی ژێردەستیانە دژی خەڵکی کوردستان تاقییان کردەوە تا ئێستاش بەردەوامن لە هەڕەشەکانیان عراق بۆ سەرکەوتنی ئامانجەکەی پەنای بۆ هەر یەک لە وڵاتانی ئێران و تورکیاش بردووە بۆەوەی هاوکاری بکەن هەموویان پێکەوە دژی خواستەکانی گەلی کورد بجەنگن بەلای چاودێرانی سیاسی عێراق هەموو فیشەکەکانی تەقاندوون ڕۆیشتنی کاتش لە بەرژەوەندی کوردە پێم وایە ماوەیەک ڕنگ بێ گوشار بخرێتە سەرمان احتیمالە جۆرێک لە ئاڵۆزی بێتە ناومان بەڵام لە دەرەنجامدا ناتوانن ئەوانە وەکو سیاسەتێکی دوورمەودا پیادە بکەن لەبەر چی یەک مەسلەی تیرۆر لەسەر ئاستی دنیا بۆتە مەترسێکی زۆر گەورە ئێستا تیرۆر دەرگا و پەنجەرەی هەموو وڵاتانی دنیای لە بنهینایە تیرۆر لە دەرگا و پەنجەرە دەسێتە ناوماڵی ئەمریکا بەریتانیا فەڕەنسا لە قۆناغەکانی ڕابردۆش عێراق چەندین جار بە هاوکاری وڵاتانی دراوسێ چەندین ڕێکەوتنی دژی کوردواژ و کردووە خەڵکی کوردستان ئێستا ترسیان لەوە هەیە جارێکی دیکە قۆناغەکانی ڕابردوو بە یەکگرتنی تورکیا و عێراق و ئێران دژی کورد دووبارە ببێتەوە بەڵام ئەم مامۆستایی زانکۆ پێی وایە قۆناغی ئێستا جیاوازە لە ڕابردوو کۆمەڵگەی نێودەوڵەتیش جارێکی دیکە پشت لە کورد ناکات هەر کاتێک کورد دەنگی برد کردبێتەوە داوای بچووکتری مافی کردی بە یشیان گرتووە هەر لە سعدەباودەوە هەر لە ئیتفاقی بەغاوە هەر لە ئیتفاقی پاکستان و تورکیا و ئێران کە لە دوای 58ەوە کرا دەستور و یاسای نێودەوڵەتی لە عوسبەت الئوممەوە بۆ مەبادی نەتەوەی گرتوەکان بۆ جارنامەی مافی مرۆڤ ئەمانە هەمووی پێچەوانی ئەوەیە کە عێراق ملزەمە بەوەی کە ئەو بەندانە جێبەجێ بکە 25 ئەیلول خەڵکی باشووری کوردستان بڕیاری لە چارەنووسی خۆیدا تا ئێستاش هاوڵاتیان چاوەڕوانن کۆمەڵگەی نێودەوڵەتیدان بە خواستەکانیان دابنێت لە بەرامبەریشدا عێراق چەندین بڕیاری بە زۆرینەی ڕەها لە پەرلەمانی وڵاتەکەی دژی ڕیفراندۆم دەرکردووە و داوا دەکات کورد کار بە دەرەنجامەکەی نەکات گۆرانشاخەوان کوردستان 24